پیاسەیەک لە شەقامی غەزەلدا شەو تێپەڕی و گەڵای لاولاوەکە شوەری دوێکە دواگەڵا هون هون باریە سەرکەفنی زەردی پیری و من بۆشایی نەبزوێنەکانی وەرین دەنووسم و لە تامێسکی لێوی گەڵاش دەگەم بۆ ئاوازێ دەگەڕێم وەک چاوی مرواری تەڕ سەوز سەوز وەک زیندگی شەو تێپەڕی شەو تێپەڕی کەچی مانگ لە دەفتەری وێنەی ڕووبارێکدا خۆی دەنەخشان بیرەوەریمان بە هاژەهاژ وەڕسیمان بە نووکەنووک منیش بۆ یاسەمەنی عومرێ سەبەتەیەک جریوەی هەڵپڕووکا و کەوانەیەک تریفەی کوژرا و ئیکلیلی زێڕینەی جوانەکان دەچنم ئەوان فریانە کەوتن شیلەی کامەرانی تامکەن دەعوەتی پەپوولە لە گوڵ بخوازن ئەوان فریانە کەوتن لە ژێر باریندا تێر تێر سەماو تارای موڕاد بدەن بەسەر کچێنی باغدا شەو تێپەڕی و تۆ بڕوانە لێرە 24 سەعاتە باوە خولێمانە و ئیتر شاری یاریم بۆ چییە منداڵانی گەڕەک وەرنە دەرێ با گێژی لە گەڕەک دەربکەین وەک مێشی دەمە و پاییز لە ژووری داپیرە وەک دەرکردنی مێشولە لە ڕەزی هاوی دەری بکەین دەری بکەین لەگەڵ فۆبیای زرک و کاربۆنی خۆکوژی و وەک دەرکردنی ڕۆح بەدەستی نەمان ئاخر من نیگەرانم لەو میلەی بەلیتاودا زەمن دەبڕێ و بێزار بووم لە ژماردنی هەفتە و مانگ و ساڵ لە ڕێکخستنی کتێبەکانی ئاشتی لە کۆکردنەوەی ماچەکانی با لە ڕێکخستنی کتێبەکانی ئاشتی لە کۆکردنەوەی ماچەکانی با لە سەلماندنی ئەو گریمانانەی هەرگیز ناسەلمێنرێن شەو تێپەڕی و بەدیار ئاودانی لاولاوەوە باڵا شتێک بوو لە بێهودەی دەمیلەکانی ئاوازێک بوون لە سەما لە بیرەوەریاندا مێژوویەک نییە لە سووت و شەو تێپەڕی و بەدایکم گوت تەنیا پیاسەیەک لەگەڵ لاولاودا دەمباتەوە گوزەرەکانی عیشق دەکرێ پیاسەیە بکەین پیاسەیەک پەنجەکانمان شەبەکەیەک بێ بۆ ڕاوکردنی ئارامی دوور بێ لە ژاوەژاوی شەقامی سەهۆڵەکە با لە چاوی غەزەلەوە دەست پێ بکەین ئەم بەرەوبەرە لە پەیوی گوڵدار لە شنەی بۆندار لە هێشوی بزار کەمێکیش بەسەر فەرشی دەریادا ڕێ بکەین ڕوخسەت لەو ماسیانە بخوازین ئەمڕۆ وادەی جوانیانە لە درزی پەچەوە بە جادەی چۆڵ و سێبەری گۆراندا تێپەڕین بۆ لای باخی قەسیدە
کاتێ گەڕاین ئەو سێبەری ناردەوە بۆ ماڵی ئینجانەوە منیش بە دوای ونبوونی خۆم داگەڕام شەو تێپەڕی و تێپەڕی و تێپەڕی